کشتێکی لاو خەڵکی مەحموداوای سەربەشاری سانقەڵا بەناوی مەریەمی شێ پێنج ڕۆژ لەمەوبەر دەستیدایە خۆ کشتن و بەهۆی قوڵبوونی برینەکەی پاش چەند ڕۆژ گیانی لەدەستدا. لە چارەنووسی دووبرای خەڵکی شاری نەوسوود بەناوەکانی مختار و شاروخی خەندانی کە لەلایەن هێزەمنێتیەکانەوە دەستبەسەرکراون هیچ هەواڵێک لەدەستدا نییە. باڵوێزی ئەمریکا لە ڕێکخراوی نێونەتەوەیی ڕژیمی ئێرانی بەوە تاوانبار کرد کە ڕاستەوخۆ لە سەرکوتی خەڵکی سووریە بەشداری چالاکانەی هەیە. سارا شۆرت شارومەندی ئەمریکایی کە بە تۆمەتی سیخۆڕی دەستبەسەر و دواتر بە دانانی بارمتەی 500 هزار دۆلاری ئازادکرابوو ڕایگەیاندووە لە کۆبوونەوەی دادگاکەی بەشداری ناکەو ناگەڕێتەوە بۆ ئێران. هاوکار لەگەڵ هەڵوەشاننەوەی سەفەری مەحموودی ئەحمەدی نەژاد و لێژنەی دەوڵەت بۆ شاری قۆم نەچوونە سەرکاری ناوبراو لە ماوەی شەش ڕۆژی رابردوودا، نوێنەرێکی مەجلیسی ڕژیم ڕایگەیاند تەرحی پرسیار لە ئەحمەدی نەژاد بە واژۆی 52 نوێنەر ئامادەکرا. شایانی باسە ناوبراو لە کۆبوونەوەی دەوڵەتدا بەشداری نەکرد. نوێنەری خامنەیی لە سپای پاسداران وتی سەرکۆمار و دەوڵەتەکەی وشیار کردەوە بێ ئەملاولا گوێی ڕایەڵی بڕیارەکانی ڕێبەری ڕژیم بن. وەزیری دەرەوەی میسر نەبیل عەرەبی ڕایگەیاند لە دانوستانەکەی داهاتووی ئەندۆنێزی چۆنێتی پەیوەندی وڵاتەکەی لەگەڵ ئێران لەگەڵ هاوتاکەی خۆی عەلی ئەکبەر ساڵحی تاووتوێ دەکات. باڵوێزەکانی سووریە لە چەندی وڵات بۆ ناڕزایەتی دەربڕین بە سەرکوتی خەڵک بانکران و هاوکار لەلایەن ڕێکخراوی نێونەتەوەیی گەمارۆ خستنە سەر ئەو وڵاتە بە زووترین کات بەڕێوە دەچێت. شایانی باسە ماهر ئەسەد برای بەشار ئەسەد لە ڕیزی ئەو کەسانەیە کە دەکەونە نێو ئابلۆقا. لە شەڕ و پێکدادان نێوان هێزەکانی ناتۆ و ئەرتشی ئەفغانستان لە فڕۆکەخانەی کابول شەش سەربازی ناتۆ کوژران.